ئەم کاتم باش قوتابیانی خوشەویست لەوانەی پێنجەمە باسیشی تەڵکردن بە هاو ئەنجامە تایبەتیەکانەکەین. ئەم بابەتە زۆر گرنگە لە وەزاریە هەموو ساڵێک دوو پرسیارگەیەتەوە. ئەم یاسانەی کە لێرەکانەیەهات ئەم پرسیارانە بە هەمان شێوە خوار ئەمەت هەیە لێرەکانە ئەگەر بە دووجا بوو ئەم جیمەش دووجا بوو بەوجیم ئەمە بریتی بوو لە دوو بەوجیم ئەوە پێوترێ بڕێکی دووجای تاڵ لەشی تەڵکردنەکەیە هەنووسی بە ئەمە دوانە ئەمە چی نیشانەیەک بوو ئەوە هەنووسی جیمێک هەنووسی دووجا ئاگادار ئێستا وەرە خوارەوە ئەمە ئەمە سینە ئەمەش نۆیە نۆ چییە سێ کەڕەتی سێ ئەمە ئەکاتە دوو سین و دوو کەڕەس ئێرەکانە کەڕەتی ئێرەکانە ئەکاتە شەش کەواتە ئەمە دوو جایە ئەمە سینێک ئەمە ئەکاتە دوو سین سێ کەواتە ئەمە دوو جای تەواو کۆی یەکێک لەمانە نووسیتەوە ئەگە ساڵ بوو بە ئەگە نووسیت کام جیمێکە نووسیت دووجا ئەمە بە ئەمە ئەبێ بکاتە دوو بە و جیم بە و بە جیم و جیم ئەمە دوو بە و جیم کەوای کرد بڕەکە دووجا ئێستا ئەمە شیتەڵی بکە ئەمە ئەکاتە دوو کەڕەتی ئەمە کەڕەتی ئێرەکانە کەواتە ئەمە بڕێکی دووجا ئەوە شیتەڵکردنەکەی ئێستا ئەمە پێت ئەڵێ ئەمە بڕی دووجایە ئەبێ بزانی دووجایە ئەمە سین سین شەش شەش دوو کەڕەتی سین کەڕەتی شەش ئەکاتە چەند دوانزە سین ئەمە سینەکەی نەنووسراوە کەواتە ئەمە بڕێکی دووجای تەواوە ئەمە شیتەڵکردنەکەی یەک کەواناکەیتەوە سینێ لێرەکانە نیشانەکە چییە شەشێ لێرەکانە ئەو وەڵامەکەدە ئەی ئەمە ئەمە دووجای تەواو تەماشاکە ئەمە کاتە دوو سین دوو سین تەماشاکە ئەمە دوو کەڕەتی لێرەکانە کاتە چووە کەڕەتی ئێرەکانەش ئەکاتە دوانزە کەواتە بەڵێ بڕێکی دووجایە دوو سین لێرەکانە ئەم نیشانەیە چییە سێ لێرەکانە بە توانی دوو وەڵامەکەدە بابەتێکی ترت هەیە ئەویش بریتیە لە جیاوازی نێوان دوو دووجا ئەوانە زۆر گرنگ جیاوازی نێوان دوو دووجا ئەگەر ئەمە دووجا بوو بۆ شێوەیە کەم ئەمەش دووجا بوو ئەمە یەکەی بە دوو کەوانە ئەوە شیتەڵکردنەکەیەتی یاخود کە ئەمەت بینی ئەتوانی بکەوەوە ئێستا ئەمە بڵێ شیتەڵکە ئەیکەی بە چی سینێ لێرەکانە سینێ لێرە سالبێ سێ لێرە سێ لێرە ئەو وەڵامەکەن ئەی ئەمە چۆن شیتەڵەکەیت ئەمە کەی بە دوو کەوانە سالب لێرە لێرە ئەوە دوانە ئەمە نۆیە ئەوەش نۆیە ئەوە شیتەڵکردنەکەی زۆر ئاسە ئەی ئەمە ئەمە ئەکاتە چی سێ نوون دووجا دوو دانە ئەی ئەمە چوار ساڵ و چوار ساڵ چۆن شیتەڵ یەکەیت ئەمە ئەکەی بە دوو کەوانە لێرەکانە سێ نوون دوو سێ نوون دوو یەکیان سالب یەکیان مون چوار ساڵت هەیە ئەو وەڵامەکەدا
لنا وقتی بکه راه نه سیران زور گرینگ پیت آله کام لما نبری دو جا اوانی کسالب بو کتاگان او بری دو جانیه اما بری دو جانیه اوانا اگه دار با اما بری دو جانیه سالب بو بری دو جانیه یسته لراه نانا که او بری دو جا بله بچیا ازانید اما سینا امشدو اما اکاتا چی دو کارتی اما کارتی وکاتا چوها خواتا بله سینه لیر دانه و نشانه که دوی داره ای اما بری دو جا ابی بزانید دو کارتی اما شش کارتی دانه کاتا دوانزه بله بله که دو جایا چیه نوسید یک دیگه کلمانه کم دو یک لیره کانه والا ما کتا ای ام سیارانه او بری دو جایا سینه لیره دانه کوی یک دو جا اما دو کارتی را کنن کارتی را گذاه او باله دو جا دو کارتی را کنن کارتی را کنن گذاه چهار بری دو جا سال بدانه او شی تاپ کنن که دیا گذاه زور زور آسانه زور گرینگیشه هر یکی گلمانه اما کاتش بزن اما دو کارتی هرکان کارتی شش باله کارت دو جای سینه بنو سر و ام نشانه سه بتوانی دو اما لبروی سال به نخه اوبری دو جای نیه چون خواره و امانه اما کاتا دو سین دو سین یک و یک دو کارت یه رکان آگه تا چوه کارت باله اما جیوازی نیوان دو دو جا های یاسا اکتر مخفید ام یاسا یا اپی چی بی سالب ده اما جیوازی نیوان دو دو جا نیه نخه او ابي بمشي ويبي انجا او شي طلق او شي طلق اما بالي اما يكا يكا اما دو سينا اما دو سينا دو كوانا قيتو اما شي طلقي شي يك يك بسالب موجة دو سين دو سين اتيرك انا دو کارتی را ده کارتی را گانه بیست تا اما برای که دو جای تا کم بتوانی دو اوان سیری یانزت هیا اما چیه دو جای تا اما سینه اما سینه اما چواره کارت دو کارانه اما چواره کو چواره اما دو جای تا بله ما که تشتا بیر دو کانه نو سین یکی هم موجب یکی هم سالب یک لیره یک لیره شوی تال کرد نکی ای اما چیه اما دو جای تا بله او که بدو کانه خودتان اما یک بلیره بنوزه اوش دیره کن اما دو جای تاو نیه نخه اما دو جای تاو نیه ولی خوارو اما سالبه اوشی طلاقه دو جا نیه اما چیه باله چوار نونو
چوارنون سه و سه دو کوانه یک موجب یک سر سه سه اما نخه ابه چون بی حد یان سالب بی اما باله اما یانزه نون دو کوانه یک یک سالب موجب یانزه نون یانزه نون او شی تاب کرنه که است اعمیت و لوزاریه الی کاملا برانه دو جای تاو تاو اما تاو نیه اما تاو دو جای تاو بید اما به همه شیو تاو ام بری دو جای چیه اما تاو دیره کن امشت دو جای تاو اما سالب اما بیستو پین دو کارا پینج کشی نی او اگر بم شویه بی ام بسیاره اما سالب او چیه او دو جای تاو نیه تبلوی سالب اما موجبه کارت او تا او دو جای تاو شیطالی امر دو جای بکن لمکتب اوه تاوانه شیطالی گه امرا دو جاشی تلکه تو علی اما پینسینو دو کارت یه رکانه دو اکات دا اکات دو کارت یه رکانه اکات دا ابه بیست اما بیست به اما بیست کارت چیه که تو دیرانو سی پینسین کوی دو بطوانی چند دو شیطال کرد نکه شیطال یه امرا بکه دو کانا کی تو تو اما لب مکتب آبم شویه دوریه دوریه سال بیم موجب پیان فادو پیان فاد اما ولام کرد ام سیارت هیا اما برکتیش اوشی تاب کدنا سیارت گرین کرد آها اما اگر تشن پنج و پنج دو سین و دو سین دو کارتیره چهار کارتیره بیست کارت آنوسی دو سین کوی پنج اما ولع ما کته هدی بزنی کامیتیه ام برشی طلب که اما یکی دو کانو یکسر اما حاوتیره سالبی موجود پنج فات پنج فات اولام دی